لە ئێستاە بابەتی ئاژەڵەکان، جا ئەوەی کە ماڵی بێ یاخود ئەوەی کە کێوی بێت، بابەتێکە کە سەرنجی زۆرێک لە کەسەکانی بەلای خۆیەوە ڕاکێشاوە. زۆرێک لە کەسەکان ئەیانەوێت بە تایبەت لە ڕووی گرفتە تەندروستیەکانەوە لەسەر ئەم بابەتە زانیاریان هەبێت. کەسی وا هەیە ئاژەڵی لە ماڵەوە هەیە یاخود بۆ نمونە ئاژەڵدارە، لە ئەم کاتانەیە ئەبینین کە پێویستیان بەوە هەیە بزانن بۆ نمونە ئەگەر ئەمە گرفتێکی تەندروستی هەیە چۆن یارمەتی بدرێت. لە ئێستایا دوو هاوسەری ئازیز کە هەردووکیان پزیشکی ڤیتەرنەرین هاتوون لە ڕێگەی با بڵێین پەیجەکەی خۆیان لە ئینستاگرامەوە کۆمەڵێک زانیاری زۆر باش لەسەر گرفت و نەخۆشیەکانی ئاژەڵان پێشکەش بە هاوڵاتیان و ئەو کەسانەی کە ئاژەڵ دۆستن ئەکەن، بۆی کە بەم شێوە یارمەتیان بن و خۆشیان هەروەها دڵسۆزیەک و خەمخۆریەکی زۆریان هەیە بۆ ئەوەی کە بتوانن یارمەتیدەری ئەو ئاژەڵانە بن کە ئەگەر گرفتێکی تەندروستیان بۆ دروست ئەبێت. جا بۆ ئەوەی کە بزانین لە ئێستادا ئەم هەنگاوانە بۆ یارمەتیدانی ئاژەڵەکان کە ئەگەر گرفتێکیان بۆ دروست بێت ئەبێ بە چ شێوەیەک بێت. زۆرێک لە کەسەکان سەرکۆ ئەڵێن بۆ نمونە لە لای ماڵی ئێمەوە سەگێک هەیە برینار بووە یاخود بێچووی هەیە، بێچووەکانی لانەیە ئێستا گرفتی تەندروستیان هەبێت، چۆن ئەبێ یارمەتیان بین؟ ئەمە نمونەیەکە زۆر لە ئێستایا بەرچاومان ئەکەوێت. جا چەنەها نمونەی دیکە هەیە بۆ ئاژەڵەکانی دیکەش و بۆ ئەوەی کە بزانین ئەمان چۆن یارمەتیان ئەیەن و لە جێی خۆمانەوە هەر یەکەمان زانیاریمان دەست بکەوێت ئێمەش ئەتوانین چۆن هاوکار بین. میواندارەتی هەر یەک لە دوو ئازیز بەڕێز دکتۆر عەباس خالید و خاتوونی بەڕێز دکتۆر هێرۆ شێرکۆمان کردووە کە لە کەرکوکی ئازیزیشەوە ئەمڕۆ لە لامان ئامادە بوون. زۆر زۆر بەخێر بێن، دوو جار بەخێر بێن، هەم لەبەر ڕێگەکە کە بڕیوتانە، هەم لەبەرئەوەی کە لە بەرنامەکەی ئێمە زۆر بەخێر بێن، ئامادە بوون. بەیانیتان باش، سپاس بۆ ئامادەبوونتان. دەست خۆش، سپاس. هەر با سەرەتا لە خاتوونەوە دەست پێ بکەین. دکتۆر هێرۆ، ئێوە بێگومان ئەزانین لە پەیجەکەی خۆتانا کۆمەڵێک نەخۆشی و گرفتی تەندروستی ئاژەڵەکان بە بەردەوامی خەریکن بە نموونەی کرداری بڵاوی ئەکەنەوە. زیاترین گرفتەکان کە ئەیبینن لەنێو ئاژەڵەکانا هەیە بە ماڵی بە کێویەوە چیە؟ بەڵێ سەرەتا کە یەکێک ئەیەوێ ئاژەڵێ بەخێو کا ئەویش کەمی ڕێنماییە کە هەیەتی دەربارەی ئەو ئاژەڵەی بەخێویەکە زۆر کات ئەیکڕن بۆ بلێ یاری کردنی مناڵەکەیان مناڵەکەیان حەزی بە ئاژەڵێکە بێ ئەوەی هیچ زانیاریەکیان هەبێ لەسەری ئەچن ئاژەڵەکەی بۆ ئەکڕن نە ئەزانن کوتانی ئەوێ چۆن پاک کردنەوەی ئەوێت و خزمەتی و ئەو شتانەی هیچ نازانن سەر یانی تۆم بڵێ نازانن خواردنیشی چیە جار وایە خواردنی ماڵی ئەدەنێ وای لێکەن نەخۆشی ئەخەن و ئەیهێنن بۆ لای ئێمە ئەلێن نەخۆش کەوتوە کە ئەپرسین چیان داوە پێی یاعنی برنجیان داوە پێی یاخود شتی چەوریان داوە پێی وای لێبێ ئاژەڵەکە مردار ئەبێتەوە بۆیە پێویستە پێش ئەوەی هەر ئاژەڵێ بکڕن ڕێنمایی تەواو وەرگرن لەسەر چۆنێتی بەخێوکردنی ئاژەڵەکە ئەو کاتە ئاژەڵەکە بکڕێ زۆرترین گرفت کە توشی ئێمە ئەبێتەوە ئەویش کەمی ڕێنمایی خەڵکەکەیە بەرامبەر ئەو ئاژەڵەی کە بەخێوی ئەکا. زۆر باشە دکتۆر عەباس بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونتان. من لەوەوە دەست پێ ئەکەم زۆر کات ئێستا بینی هاوڵاتیان ئەم ئاژەڵە ماڵیانە هاتووە ئەیکڕن چۆن پێشەوەی وەکو دکتۆر هێرۆ ئاماژەی پێیا ئێمە ئاژەڵەکان بە یاری نەزانین بەوەی بیزانین کە ئێمە چۆن خواردنیان ئەینێ چۆن ئاگامان لە تەندروستیان ئەبێ وە چۆنیش بتوانین بیان پارێزین لە ناو ماڵەکانمانا یانی بە شێوەیە لە شێوەکان دوایی ئەوەی کە ئەو ئاژەڵە وەکو باسی کرد بە شێوەیەک نەبێت کە ئیتر دوای چەند مانگێک و دواجار نەمێنێت. هەست. وەڵایی پێش هەموو شتێک ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کە ئێمە ڕوحێک ئامادە ئەکەین لە ماڵی خۆمانا یانی تاکێک زیاد ئەکەین بۆ خێزانەکەمان ئاژەڵش تاکێکە زیاد ئەبێ بۆ ئەو خێزانە یەعنی ئەمە بۆ نمونە دوبێک نییە، لەعابەیەک نییە، یارییەک نییە، ئەمە ئەمە ڕۆحێکە. چۆن ئینسان پێویستی بەوەیە کاتێک کە مەسەلەن منداڵێک زیاد دەبێ لە ناو خێزانێکا بە هەموویانەوە خەمی ئەخۆن، شیری بۆ بکڕن، دایبی بۆ بکڕن، ئیتر یەعنی هەموو بابەتێک زانیاری کۆکاتەوە، دایکەکە لەسەری لە فەترەی با بڵێین دووگیانییا زانیاری لەسەر ئەوە کۆکاتەوە چۆن بەخێوی بکا. لە کەسانی گەورەتر، شارەزاتر لە خۆی ئەپرسێ، ڕێنمای پێ دەن. بێگومانش کاتێ کە ئاژەڵێک ئەتەوێ، فکر لەوە ئەکەیتەوە ئاژەڵێک حازر بکەی لە ماڵەوە، ئەبێ بیر لە هەموو ئەو شتانە بکەیتەوە. و سوپاس بۆ خوای گەورە ئێستا ئینتەرنێت هەیە. ئینتەرنێت هەموو شتێکی تیایە. یانی بە زمانی کوردی ئەڵێی، بە عەرەبی، بە ئینگلیزی، بە هەر زمانێک کە خۆت پێت خۆشە، ئەتوانی زانیاری دەربکەی لەسەر ئەو بابەتە. کە زانیاریت هەبوو، کەمتر تووشی کێشە ئەبی. تەنانەت بۆ خۆتیش یانی بۆ تاکەکانی خێزانەکە ئێمە زۆر کات هەیە یانی ئەم حاڵتانە زۆر باوە کەسێک پشیلەیەکی کڕیوە تووشی نەخۆشی کەڕوو بووە نازانێ چووە لە با بڵێین لە کەرکوک سەر جسرەکەی پێڵێن لای خۆمان لەسەر جسرەکە پشیلەیەکی کڕیوە هێناوێتەوە بە بێ ئەوەی هیچ یانی زانیاریەکی هەبێ لەسەر ئەم بابەتە لە دوای هەفتەیەک دێ بۆ لای ئێمە ئەلێ دکتۆر وەڵایی مناڵەکانم پەڵەیەک لەسەر پێستیان دەرچووە. وەکو زیپکە وایە تۆزێک ئەخورێ. سەیرێکەین سەیرەکەین لە پشیلەکەوە نەخۆشیەکی بۆ گوازراوەتەوە بۆ ئەو مناڵە یانی ئەمە تەنانەت بۆ خۆتیش زەرەری هەیە ئەگەر زانیاری تەواوت نەبێ لەسەر ئەوە. واتە بۆ نمونە دکتۆر عەباس لەم کاتەیا چۆنە ئەبێ بزانم ئایا هەستیاریەک لەناو خێزانەکە هەیە یان شێوازی بەخێوکردنی ئەو ئاژەڵە گونجاو نەبووە کە ئەم نەخۆشیەی باشترین شت ئەوەیە کە تۆ ئاژەڵەکەت کڕی پێشەوەی بیبەیتە ماڵەوە بیبەیتە کلینیکێک تا دکتۆر تەواوی فەحسەکانی بۆ بکا وە سوپاس بۆ خوای گەورە ئێمە لەوەتی یەعنی با بڵێین جگە لە ئێمەش چەند دکتۆرێکی تر زانیاری و هۆشیاری بڵاوەکەنەوە ئێستا خەڵکێک هەیە پێشەوەی ئاژەڵ بکڕێ ئەیهێنێ بۆ عیادە ئەڵێ دکتۆر ڕێنماییم پێ بدە و ئێمە سوپاس بۆ خوای گەورە هەر بە بەلاشیش ڕێنمایی ئەدەینە خەڵک هیچ پارەیەکی پێ ناچێ وەکو ئەوە نییە بڵێی جار وا هەیە نیو سەعات تا سەعاتێک کەسێک لە کلینیک ئەوەستێ و زانیاری تەواوی پێدەین لەسەر کامل شێوازی بەخێوکردنی ئاژەڵەکەی ئنجا ئەمە زۆر زۆر ئیسفادەی لێکا بۆ خۆی و بێگومان فەحسەکانی بۆ ئەکرێ کاتێک کە ئەو ئاژەڵەکە ئەهێنێتە کلینیکەکە هەموو فەحسە فیزیایەکانی بۆ ئەکرێ هەر کێشەیەکی هەبێ لەوانەیە ئەم ئاژەڵە کێشەیەکی هەبێ بەم کەسە چارەسەر نەکرێ بتوانێ بیباتەوە بۆ ئەو شوێنەی کە لێی کڕیوە. زۆر باشە دکتۆر هێرۆ زۆر کات بۆی کە ئەم دیاردانە باس ئەکەین ڕۆژانە بەریەکەین زۆر کەس هەیە حەزی لێیە لە سەگێک کە چەند بێچووێکی هەبێ هەر بێچووەکە لە دایک هەبێ ئەم بێچووە باتە لای خۆی ئەڵێ با لە بێچوویەوە خۆم گەورەی کەم زۆر جار ئەڵێ ئیتر کوتانی ناوێت لەبەرئەوەی دایکەکەی کوتراوە ئێمە مانەوێ ڕوونکردنەوە چونکە ئەڵێین هۆشیاری پێویستە ئەمانە بزانین ئایا ئەو بێچووەش کوتانی ئەوێت پێش ئەوەی کە تۆ بیبەیتە لای خۆت و بەخێوی کەیت و خواردنی بەیتێ و گەورە بێت یاخود چۆن؟ بەڵێ بە تەئکید ئەیەوێ بەڵام لە بیدایەت نا کاتێ لە دایکە بێ بۆ دوومانگی یەکەم بەرگری دایکی هەڵەگرێ پێویستی بە کوتان نایە بەڵام کە دوومانگی تەواو کرد دایکی لە شیری خۆی ئەیبڕێت و هەر بە فتڕەتی ئاژەڵان خۆی وایە شیری ناداتێ دا ئەم ئاژەڵە بەرگری نامینێ پێویستە بیبەن بۆ کلینیکەکان بۆی دەست پێ بکەن بە جەدوەلی لوقاحات چونکە نەخۆشی زۆرمان هەیە بە تایبەتی لە پایز و زستانا سەر هەڵەدا و کوشندەشە زۆر بۆ پشیلە و سەگ یانی زۆر کات هەیە ئاژەڵەکە لە دەست دەدەین و بە هۆی کەمی بلێی مەعلوماتی ئەو کەسە ئەلێ ئاژەڵەکەم کزە وازانێ نەخۆشیەکی ئیعتیادیە کوتانیشی بۆ نەکردووە ئاژەڵەکە زۆر کات مردارە بێتەوە بە هۆی کەمی مەعلوماتی ئەو کەسە بەرامبەر ئەو ئاژەڵەی کە بەخێوی ئەکا ئەم نەخۆشی کوشندانە ببورە قسەکەت ئەبڕم دکتۆر هێرۆ. کە لەوانەیە ڕووبات کامانەیە یان نیشانەکەی چیە کە خاوەن ئاژەڵەکە بزانێت؟ بەڵێ ئەو نەخۆشیانەی کە زۆر زۆر باوە خاستەن ئەمساڵ لەبەرەی بارانی زۆرمان هەبوو ڤایرۆسەکان هەمووی گەش چالاک بوون پارڤۆ ڤایرەسمان هەیە لە بەین پشیلە و سەگ ئەگوازرێتەوە زیانی بۆ مرۆڤ نییە ناگوازرێتەوە بۆ مرۆڤ بەلام لە بەینی خۆیان ئەگوازرێتەوە و گواستنەوەکەشی زۆر زۆر سەریعە بۆ نمونە خاوەن ئاژەڵ دێ ئەلێ سەگەکەم ئەمڕۆ یاخود پشیلەکەم هیچ عەیبی نەبوو خواردنم داوە پێی بەیانی ڕۆشتوومە سەرەکەم زگچوو ڕشانەوەی هەیە و زۆر بێتاقەتە ئەو ئاژەڵە وشکە بێتەوە پێویستە خێرا موغەدی بۆ دابندرێ نیشانەکانی زگچووی خوێناوی ڕشانەوەی خوێناوی سەگەکە هیچ ناخوا ئەگەر بە زۆریش هەوڵ بدەن خواردنی بدەنێ ئەیهێنێتەوە و هیچ ئیسفادە لەو خواردنە ناکا هەتاوەکو وشکە بێتەوە بە تەواوەتی گیان لەدەسەدا. بۆیە پێویستە خێرا بیگەیەنن بۆ کلینیکان بۆی موغەدی بۆ دابنرێ خۆی ڤایرۆس بشکل عام بلێی چارەسەری نیە بەڵام ئەمە چۆن بڵێی چارەسی لاوەکیە بۆ ئەوەی وشک نەبێ ئاژەڵەکە و لەباتی خواردن پێی ئەدەین هەتاوەکو مەعیدەی چاک ئەبێتەوە و دەست بە خواردن زۆر باشە دکتۆر عەباس زۆر کات کە ئێمە ئەو ئاژەڵانەی وەک دکتۆر هێرۆ ئاماژەی پێیا کە بەخێوی ئەکەین لە ماڵەکە تۆ ئەڵێی ترە بێ بە یەکێک لە ماڵەکە یانی چەند گرنگە هۆشیاری بەرامبەر شوێنی و کەش و ژینگەکەی کە تیایەتی و لە هەمان کاتیشا ئەو خواردنەی کە ئێوە ڕێنمایی پێیەن چ جۆرە خواردنێکی باتێ ئەگەر یەکێک لەو نیشانانە هەستی پێکرا ئەم ئاژەڵە هەیەتی ڕاستەوخۆ بێ بیێنێتە لای ئێوە یاخود زۆر جار لەوانەشە بڵێ شتێکی بەسیتە پێویست ناکات چۆنە ئەمە؟ وەڵا ئێمە زۆر کێشەمان هەیە لەو بابەتە بۆ نمونە یانی گەورەترین کێشە ئەوەیە کاتێک کەسێک بڕیارەدا بۆ نمونە کچێکی هەرزەکار لە ماڵەوە حەزی لە بەخێوکردن پشیلەیە دایکی ڕازی نییە لەسەری بە زۆر وایان لێکا پشیلەکە ئەهێننە ماڵەوە پێڵێن نابێت لە بیهێنیتە ژوورەوە مام حاڵتانەمان زۆر زۆر بووە بۆیە باسێکم پێڵێن نابێ بیهێنیتە ناو ماڵەوە ئەبێ لە مەدخەلەکەیا بیخەوێنی یان لە حەوشەیە یان دوو لە ڕووی جەنابتان لە حەمامەکەیا بێ بیخەوێنی. ئێ ئەم ئاژەڵە پشیلە و سەگ بە بە تایبەتی زوو سەرمایان ئەبێ وەکو ئاژەڵی تر نین بەرگەی سەرما ناگرن بە تایبەتی پشیلە زۆر زۆر ناسکە بۆ سەرما. یانی ئەگەر ئێمە تێبینیمان کردبێ ئیسە ئێمە خۆمان لە ماڵەوە پشیلەمان هەیە بە بەردەوام پێش زۆپاکەی گرتووە بەس زستانان کەس بۆی نییە لەوێ دانیشێ هەر خۆی لەوێ دانیشێ بۆیە زۆر زوو سەرمایە بێ سەیرەکەی دوو ڕۆژ سێ ڕۆژی یەکەم لە حەمامەکەیا کە ئەیخەوێنن لە مەدخەلەکەیا کە ئەیخەوێنن ئەم ئاژەڵە سەرمایە بێ تووشی نەخۆشیە بێ. ئینجا ئەمان سەیرەکەی مەسەلەن هەستی پێ ناکەن تۆزێ دەنگی دانوساوە توشی ئیلتیهابات بووە لە سیەکانی ئەمان هەستی پێ ناکەن نازانن ئەو دەنگی ئاسایی خۆی چۆنە و دەنگی نەخۆشێکەی چۆنە کاتێک کە ئەیهێنێ بۆ کلینیک تەواو یەعنی دکتۆرەکەش هیچی ناتوانێ بۆ بکا. ئەوە زۆر کێشەیە بۆ ئێمە بۆیە باشترین شت ئەوەیە تۆ پێشتر کامل خێزانەکە ڕای لەسەر ئەوە بێ کە ئەم ئاژەڵە بەخێو بکرێ لەم ماڵەیە چونکە ئەگەر وا نەبێ ئەو ئاژەڵە توشی کێشەی زۆرە بێ بۆ نمونە ئەم کچە تەلەبەیە ئەڕوا بۆ زانکۆ یان ئەڕوا بۆ قوتابخانەکەی ئەخوێنێ هەتا دێتەوە ئەگەر دایکی بەخێوی نەکا و خواردنی پێ نەدا و مڕاعاتی نەکا ئەی ئەم ئاژەڵە چی بکا؟ وایە. یانی ئەمانە هەمووی کێشەیە زۆر ئێمە زۆر کاتەیە کەسێک دێ لێ پشیلەیەکم بدەنێ بۆ بەخشین ئەڵێین کاکە ئەبێ هەمووی حازر بێ هەموو یان زۆر کات هەیە کە مەسەلەن ئاژەڵەکە نەخۆشەکەوێ باوکەکە ئامادە نییە هیچ پارەیەکی تیا سەرف کا یانی ڕازی نەبووە لەسەرەوەی ئاژەڵەکە بێننە ژوورەوە بێننە ماڵەوە کە هێناویانە نەخۆش کەوتووە یان پێویستی بە جۆرێ خواردنە یان پێویستی بە لقاح کردنێکە کە یانی لەوانەیە لقاحێکی پشیلە 25 تا 30 هەزارێکی تێ بچێ ئامادە نییە بیکا. زۆر کێشەمان یانی زۆر کێشەمان بینیوە لەو بابەتانە تەنانەت هێناویانە بۆ کلینیکیش تەنانەت هێناویانە بۆ کلینیک وتێتی چەنێ تەکلیفەکە کە پێمان وتووە ئەوەنە تەکلیفەکە وتێتی نایکەین بەڕڵایەکەین نەخۆش بووە وتێتی ئەیبەین بەڕڵایەکەین ما ما مرد با بمرێ زۆر کات ئێمە وتومانە نا کاکە بیدەرە ئێمە ئێمە خۆمان چارەسەرێکەین دواتر وەرن بیبەنەوە. دەستتان خۆش بێت لەشتان ساغ بێت. دکتۆر هێرۆ ئێمە ئەبینین لەسەر جادەکان هەندێک لە سەگەکان بۆ نمونە زۆر جوانن واتا بۆ نمونە ئەڵێی لەو سەگانەیە کە لە دوکانەکانا ئەفرۆشن زۆر شێوەیەکی جوانیان هەیە هەندێک لە کەسەکان لانێ حەزکەن هەر ئەمە بیهێننە ماڵەوە یان تەنانەت پشیلە ئایا وا هەیە بۆ نمونە بە کۆمەڵێک پشکنینەکان کە دکتۆر عەباس ئاماژەی بۆ کرد یاخود بە کوتان تۆ بتوانیت ئەو ئاژەڵەی کە لەسەر جادەیە دوای شتن ئەڵبەتە بیهێنیتە ماڵەوە وەک هەر ئەو ئاژەڵەی کە تۆ لە دوکانا دنیایەک پارەی بۆ ئەیەی هەر بەو شێوەیە مامەڵەی لەگەڵا بکەیت یان نا نابێت حسابی ئەم دوودانە لە یەک ڕیزا دابنیت؟ بەڵێ بە تەئکید ئەتوانێ هەر ئاژەڵێک هەر کەسێ خواستی هەبوو هەڵیگرێتەوە لە پشیلە و سەگی سەر جادە پێویستە یەکەم جار بیێنێ بۆ کلینیکەکان پشکنینی عامی بۆ بکرێت و فەحسی بکرێت و خۆشی هەفتەیە لای خۆی بێتەوە بزانێ خواردنی چۆنە حەرەکی چۆنە چونکە هەندێ شت هەیە لەسەر خاوەن ئاژەڵ تێبینی کە هەندێکیان لەسەر ئێمەیە ئێمە بۆ نمونە نازانین ئەو خوارد ئەو سەگە یان ئەو پشیلە خواردنە خۆیان نا بۆیە پرسیار لە خاوەن ئاژەڵەکە بکەین حەرەکی باشە خواردنی باشە ئەوانە لەسەر خۆیەتی ئەوەی تر کە بلێی فەحسی چاوێتی فەحسی بلێی پیسایی و چۆن بڵێی گوێی و دگانەکانی و ئەوانەی لەسەر ئێمەیە فەحسەکانی بۆ کەین ئەگەر کێشەی نەبوو ئێمە دەست بە کوتانی ئەکەین هیچ کێشەیەکی نیە توانێ لە ماڵ بەخێوی کە ئێستا خەڵک زیاتر حەزی لە پشیلەی مەحەلیە بۆ نمونە ئەوەی سەر جادە وەک لە پشیلەی تر بەهۆی ئەوەی کە زۆر یاریەکا و حەرەکە و شتی زۆرە و خاوەن ئاژەڵ زۆر زۆر حەزیان بەوەیە. ئەڵێن ئەم پشیلانەی کە هەر ئەخۆن و خەوتوون. بەڵێ بەڵێ زۆر مراجعمان هەیە. مەسڵەحەن. ئەڵێ هەری. زۆر زۆر مراجعمان هەیە پشیلەی جوانی هەیە بۆتە ساڵ و نیوە ئەلێ هیچ یەعنی نە یاریمان بووە کە بەس ئەخەوێ و ئەڕۆن مەحەلێکەی بۆ دێ لەم مەحەلێکە شەڕیشی پێ ئەفڕۆشێ ئەمە هیچ ناکات یانی وای لێ دێ من چەند مراجعێکی خۆم هەیە ئەچن دانەیە جوانیان هەیە و دانەیە مەحەلی بەخێوەکەن خۆیان خواستیان لەسەر ئەلێن ئەمە یاری زۆر زۆر خۆشترە. دکتۆر عەباس باسی ئەوە کرد وتی پشیلەمان هەیە. بەڵێ. سەگێکیشتان هەیە. بەڵێ. چۆن ئەمە ئەگونجێنن دکتۆر هێرۆ؟ وەڵاهی تەبعەن ئەو پشیلەی ئێمە کە بەخێومان کردووە هی کەسێک بوو کە با بڵێین مراجعی خۆمان بوو تووشی نەخۆشی فطریات هاتبوو کە هێنای بۆ کلینیک پێم وتم ئەمە فطریاتە تەبعەن ئێمە زۆر کات هەوڵەدەین ئەو کەسە نەترسێنین یعنی چونکە زۆر خەڵک زۆر کێشەی هەیە خاسەن لەسەر مناڵەکانیمان. پێمان وت ئەمە فطریاتە و نەخۆشیەکی بەسیتە ان شاء اللە چارەسەرەبێ، وتی باشە، چارەسەری بۆ برد، هەر ئەو ڕۆژە بۆ شەوەکەی تەلەفۆنی بۆم کرد، وتی دکتۆر وەڵای ئەو پشیلەیە هینە زۆر ئەترسم لە ماڵەوە، هەموومان توش نەخۆشی نەفسی بووینە بە بۆنەیەوە، ئەیبەم بەڕەڵایەکەم. ئێ وتم کاکە ئاخر تۆ هەشت مانگە ئەمەت لە بەچکەیی تەبعەن لە بەچکەییەوە بەخێوی کرد. بەڵێ. وتم هەشت مانگە لە بەچکەییەوە بەخێوت کردووە ئێسا بەڕەڵایکەیتە دەرەوە پشیلەی تر ئەیخنکێنێ. ئەمە نازانێ وەکو پشیلەیەک کە لە بەچکەییەوە لە ژینگەی دەرەوەیا گەورە بووە و بتوانێ خۆی لە سەختیەکان بپارێزێ. وتی بەخوا من زۆر ئەترسم نا تەواو یانی بەخێوی ناکەم. وتم بیهێنە. وتی هەر ئێسا. وتم بەیانی بیهێنە. وتی بەخوا هەر ئێسا. وەڵا ناچار بەو شەوە لەگە دکتۆرەیا چوینە بەردەم کلینیک پشیلەکەی هێنا بە کامل ئەشیاکانیەوە. ئیتر ئێمەش هێنامانەوە ماڵەوە. بەخێومان کرد لە ماڵەوە تەبعەن دایک دکتۆرە زۆر زۆر خۆشەوێ ئێستا هەر یەعنی بڕوا بکە لە من و ئەو زیاتر خۆشەوێ. دکتۆر عەباس ئێمە بەداخەوە هەندێک جار باوەڕێک لە ناو هاوڵاتیانا هەیە کەلیمەیەکمان هەیە بەداخەوە جوان نیە ئەمە ڵام لە ناو خەڵکا زۆری بەکارەهێنن بە تایبەت بۆ سەگ ئەڵێن گڵاوە جەنابتان وەکو کەسێک کە لە بوارەکە خوێندوتانە لەسەر ئا ئەمە چی ئەڵێن؟ وەڵاهی مەسەلەی گڵاوی مەسەلەیەکی مەعنەویە ها یەعنی مادی نییە با ئەمە ڕوون بێتەوە مەسەلەیەکی مەعنەویە گڵاوی ئێمە حەدیسی سەحیحی پێغەمبەری خوامان هەیە کە نەهی ئەکا لەوەی تۆ سەگێک لە ماڵەکەتا بەخێو بکەی بەڵام ئایا چ سەگێک بۆ ئەو سەردەمە ئەم سەگە جوانیانە ئەکید نەبووە باسی سەگی تر کراوە و ئەم شتە کە گڵاوە شتێکی مەعنەویە شتێکی مادی نییە بۆ نمونە نەخۆشیەک نییە تا من لوقاحێکی بکەم هەر شتێکە ئێمە زۆر کات هەندێ شتەکەین لە دینی ئیسلامایە یعنی عەقڵی ئینسان ناتوانێت لێکدانەوەی بۆ بکە بۆ نمونە ئێمە لە جیاتی دەست نوێژ کاتێک کە ئاو نییە مەسحەکەین مەسحەکەین سەر پێمان مەسحەکەین ئەگەر ئێمە بە عەقڵ فکری لێ بکەینەوە ژێر پێ پیسترە بێ وەک لەسەر پێ چونکە ژێر پێ بەسەر خۆڵا ئەڕوا بەڵام ئێمە ئەمرێکی پێغەمبەری خوایە ئەلێ سەر پێ مەسح کەن تەواو ئیتر ئێمە تەسلیم بووینە سەر پێ مەسحەکەین نازانین هۆکارەکەی چیە بەس کە ئەلێ سەگیش گڵاوە مەبەستی ئەوە نیە نەخۆشیەکت بۆ گوازێتەوە ئەو نەخۆشیانەی کە سەگەی گوازنەوە با بڵێین نەخۆشی گوازراوەمان هەیە ئێمە لە هەموو حەیوانێکەوە هەندێ نەخۆشیمان هەیە سەگەی گوازێتەوە، هەندێ نەخۆشیمان هەیە مەڕ و بزن بۆمان ئەگوازنەوە، هەندێ نەخۆشیمان هەیە لە مانگا و لە مەیموون و لە پشیلە و لە یانی شتێک نییە بڵێی تایبەت کرابێ بە سەگ، نەخۆشیەکمان هەبێ تایبەت لە سەگەوە بۆ ئینسان بگوازێتەوە، شتی وامان نییە، بەڵام شتێکی مەعنەویە و ئەمرێکی دینیە و ئێمە بە قسەیەکەین، ئەگەر نا وەکو ئەوەی کە گڵاوە ناتوانین بلێین مەسەن لوقاحێک ئەکەین تاوەکو ئەم گڵاویەی نەمێنێ ڤاکسینێک ئەکەین بەڵام ئێمە ئەم ڤاکسینە ئەکەین بۆی خۆمان لە کۆمەڵێ نەخۆشی بپارێزین و ئەویش لە کۆمەڵێ نەخۆشی بپارێزین هەر ڤاکسینێک کە بۆ سەگ ئەکرێ پێنج تا حەوت نەخۆشی تیایە ئەم پێنج تا حەوت نەخۆشیە هەر پێنجیان یان هەر حەوتیان نەخۆشی ڤایرۆسین یەکێ لەوانە نەخۆشی هاری سەگە کە نەخۆشیەکی زۆر زۆر بڵاوە و لە ساڵانە لە جیهان بە نزیکەیی ملیۆنێک خەڵک بە نەخۆشی هاری سەگ ئەمرێ لە هەموو جیهان. باشە ئەم ڤاکسێنانە وا هەیە ساڵانەیە یاخود هەر یەکەم جار هەمووی لێ بێت ئیتر تەواو؟ نا ئەمە یەکەم جار دوو ڤاکسین ئەکرێ لە تەمەنی ئەگەر باسی سەگ بکەین لە تەمەنی 45 ڕۆژی لە تەمەنی 66 ڕۆژی دوو ڤاکسین ئەکرێ لەم دوو تەمەنە دواتر هەموو ساڵی جارێک یەک جار ڤاکسین ئەکرێ. زۆر باشە دکتۆر هێرۆ زۆر جار ئەبینین خەڵک هەیە لەسەر شەقامەکان یاخود زۆر جار بەداخەوە لە میدیاکانەوە ئەیبینین کە کۆمەڵێ سەگ بەوەی کە پەلاماری منداڵێک ئەیەن یاخود کەسێکی گەورە ئەیەن و هەوڵیش دراوە کە حکومەت بڕیار لەسەر ئەو shelter ە گەورەیە با بەتایبەتی کە لە هەولێر دروست بکرێت بۆی کە سەگ سەگە بەڕەڵاکان کۆبکەنەوە هەندێ سەگیش ئەبینین بۆ دڵنیایی خۆمان ئەزانین کەم سەگانە کوتراوە گوێی سەگەکان شتێکیان بەجێهێشتووە بۆی کە تۆ دڵنیا بی لێی. با قیاتیانەوەی کە ماونەتەوە لەسەر شەقامەکان، دەست لێیان و نزیک بوونەوەیان زیان ئەگەیەنێت یاخود زۆر کەس حەزەکا هەندێکیان بێنێتەوە خۆی بەخێوی کات یاخود چۆن بتوانین ئێمە هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوانە کە نە ئازاریان بەین چونکە ئەوان ئازارمان نایەن و بە شێوازێکیش مامەڵە نەکەین کە ئیتر ئەو سەگانە ببنە هۆکارێک کە ترس لای مناڵەکانمان بەجێ بێڵن. خۆی بە تاکید دایک و باوک لەم حاڵەتە زۆر زەرورن یەعنی وا لەو مناڵە نەکەن ڕقی لە سەگ و پشیلە بێ و یەعنی دایمە بەوە بیترسێنن سە ئێمە زۆر کات شتمان ئەلێ پشەکە دێ ئەتخوا سەگەکە دێ وات لێکا ئەو مناڵە ترسێکی بێ بەرامبەر ئەو سەگە یاخود ڕقێکی بێ بەرامبەر ئەو سەگە ئەوە زۆر زۆر شتێکی خراپە وایان لێ بکەن کە خۆشیانیان بوێ خۆی ئێستا مشکلەکە چیە ئێمە وەک باسی کەرکوک بکەین هەندێ مەنتیقەمان هەبوو کاتی خۆی چۆڵەوانی بوو. ئێستا هەمووی چەند مەنتیقەیەکمان هەیە هەمووی خانووی لێکراوە یەعنی ئیستا سەگ نازانێ بۆ کوێ بڕوا. هەمووی خانووی لێکراوە شوێن نەماوە بۆ سەگ. بەڕاستی کوشتنی سەگ ئەوە هیچ چارەسەر نییە، حەلی تر زۆر زۆرە، بۆ نمونە ئێمە دەرزی هۆرمۆنمان هەیە، چۆن ئیسا حکومەت ساڵانە بۆ مەڕ و بزن و ئەوانە لوقاحی هەیە، ئەتوانێ بۆ سەگی شەش مانگ جارێ لوقاح دابنێ، هۆرمۆنێکە لێی ئەدرێ نایە بۆ تەڵەبی زاوزێ، ئەو کێشەی زاوزێیە کەم ئەبێتەوە، یاخود ئەتوانێ ماوەی جارێک، عیادەمان زۆرە لە کەرکوک، ئەتوانی دابەشی کا بەسەر عیادەکان هەر بە خۆبەخشانە عەمەلیاتی نەزۆکیان بۆ بکەین وەک خۆت وتەنی لە گوێیان تەرەقەیە شتێکی لێ بدەین بۆی بزانین ئەم ئاژەڵە نەزۆک کراوە و بەڵێ ئەو حەلانەمان هەیە بە نسبەت ئەوەی کە پەلاماری مناڵ و شتەدا بەڕاستی ئێمەش زۆرمان پێ ناخۆشە بەڵام چۆن بڵێ هەندێک کات هەیە ترسی لە خەڵک ئەوەنە خەڵک عەزێتی داوە لە تاو ترسی خۆی وا ئەکا شەرت نیە ئاژەڵەکە دڕندە بێ ئێستا ئێمە خۆمان لە هەمان کاتا سەگ و مریشک و پشیلە بەخێوەکەین هەموویان لە دەرەوە بەیەکەوە دانیشن و مناڵ ئازاری سەگەکەمان ئەدا زۆر کات دایکم ئەیکاتە ناو کولانەی مریشکەکەوە ئەڵێ مناڵ حەپل ئەکاتە ملی و ئەیەوێ ڕایکێشێ ئەوەش خەتا لە دایک و باوکە ئەبێ مناڵەکانیان وا ڕێنمایی بکەن ئازاری ئاژەڵ نەدا ئاژەڵ بە شکل عام ئەگەر ئازاری نەدەی بڕوا ناکەم ئازاری مرۆڤەکان بدا. وایە بەو شێوەیە کە جەنابت ئەڵێ. جا دکتۆر هێرۆ لەناو ئاژەڵدارەکانا هۆشیاری بۆ ئاژەڵەکانیان چۆنە چون هەر لە کۆمەڵە ڤیدیۆکان کە ئێوە خۆتان بڵاوی ئەکەنەوە من کۆمەڵێک نەخۆشیم بینی بۆ نمونە ئەسپێ دابوویە بەرخێک یاخود کۆمەڵێک نەخۆشی دیکە ئەمانە لەبەر ئەوەیە کە هۆشیاریەکە لە ئاستی پێویستا نیە لەبەر چیە کە نەخۆشی لەم جۆرە لەوانەیە ڕووبات؟ بەڵێ خاتوون هۆکاری زۆرە هەندێک کاتێ خاوەن ئاژەڵەکە دیقەتی نەداوە زۆر کات ئاژەڵەکە بۆ ئێمە دێنێ ئەلێ نەخۆشە ئێمە هەموو پشکنینێکی بۆ کەین نە کێشەی سییەکانی هەیە نە ڕیخۆڵە هیچ کێشەیەکی نیە کە بلێی سوفەکەی هەڵەدەینە تەماشاکەین ئەسپێ هەیە پێی ئەڵێم ئاگات لێ نەبوو ئەلێ وەڵا ئەوە تازە بیبینم یەعنی دیقەتی ئاژەڵەکە نادا هەندێک کەس هەیە ئەیبینێ نازانێ ئەسپێ وازانێ هەر حەشەراتێکی ئیعتیادیە و ئەڕوات. یەعنی کەمی ڕێنماییە ئەو شتە بۆیە ئێمە هەتا بتوانین ڤیدیۆ بڵاوەکەینەوە خەڵکانێکی زۆریش ئیسفادەیان لێ کردووە یەعنی تەنانەت پشیلە زۆر زۆر کەم ئەسپێگرێ خەڵک وای لاتوە پشیلەکە بۆ ئێمە دێنێ پشیلە بەر بە تەبعی خۆی پاکە و دایمە خەریک خۆیەتی وەک ئاژەڵی تر نیە زۆر کەم ئەسپێگرێ گەر ئیلا پشیلەیە نەخۆش بێ و لەسەر جادە کەوتبێ پشیلەی ماڵ زۆر زەحمەت ئەسپێگرێ ئەیهێنێت ئەلێ سەیری پشیلەکەمان بۆ بکە ڤیدیۆیەکمان بینی مەسەلەن سەگێ بوو شتێ بوو ئینجا ئێمە بە پێی توانا ڕێنمایی ئەدەین بە خەڵک و خەڵکیش زۆر زۆر ئیسفادەی لە ڤیدیۆکانمان کردووە دەی الحمدللە. دەستان خۆش بێت دکتۆر عەباس من وەکو دواین پرسیار ئەڵێم ئێوە وەکو پزیشکان هەوڵتان نەیاوە تیم دروست بکەن چۆن دکتۆر هێرۆ باسی کرد ئەگەر لەو شوێنە قەرەباڵغیانەیە کە ئەم سەگانە زۆرانە کۆبوونەتەوە شوێنیان نەماوە چیش بکەن بۆ کوێ بچن تیمێک هەبێت لە ئێوەی پزیشکی بەڕێز کە کوتان هەڵمەت هەبێت هەڵمەتی کوتان هەبێت بۆی کە ئیتر هەم ئێمەی هاوڵاتی دڵنیا بینەوە هەم ئەو سەگانەش زیانیان بەر نەکەوێ ئازاریان بەر نەکەوێ. بیرۆکەیەکی وا نییە لە بەردەمتانا؟ بە تەئکید بیرۆکە هەیە. بەڵێ. بیرۆکە زۆرە بەڵام بواری جێبەجێکردنی ئەم بیرۆکانە گرینگترە. و لایەنی ئەوەی تۆ کوتان بکەی ئەمە پێویستی بە پلانە لە پەرلەمان و لە حکوومەت بوجەی بۆ سەرف بکرێ بە ڕاستی یانی ئیسە وڵاتێکی وەکوو تورکیا کە دراوسێی خۆمانە ساڵانە بەنزیکەیی 8000 سەگ کوتانی بۆ ئەکرێ لە ناو شارەکان یانی ئەمە تۆ ئێمە ناچین باسی دەشت ناکەین بەڵام باسی ناو شار ئەکەین کە ئەم کوتانەی بۆ کرا بە تایبەتی نەخۆشی هاری سەگ کە ئەمە یەکێکە لەو نەخۆشیانەی زۆر کوشندەیە و زووش ئەگوازرێتەوە لە ڕێگای گازگرتن لەو سەگەوە بۆ هەر ئاژەڵێکی تر یان بۆ هەر مرۆڤێک و ئێمە تەبعەن ئەو حاڵەتانە کە کە دکتۆرێکی بەیتەڕی حاڵەتێکی rabies واتە هاری سەگی بۆ دێتە پێش مەفروز وایە حکوومەتی لێ ئاگدار کاتەوە و دەزگا ئەمنیەکان و دەزگای پەیوەندیداری لێ ئاگدار کاتەوە تا ئەو سەگە لەناو ببرێ هەم بسووتێنرێ و هەمیش بنێژرێ بۆی هەر ئاژەڵێکی تر لێی بخوا توش ئەبێت لە تووشی هەمان نەخۆشیە بێ و ئەگوازرێتەوە بۆ سەرجەم ئاژەڵەکانی تر و بۆ مرۆڤیش و چارەسەریشی زۆر زەحمەتە ئەگەر بگاتە مێشک و کۆئەندامی دەمار. ئنجا ئێمە ئەمەمان نییە، ئێستا ئێمە چەند جار حاڵەتمان بۆ هاتووە و تەسویریشمان کردووە، یەک دوو جار دکتۆرە حاڵەتی rabies ی داگرتووە و دیارە لە پێش چاوی ئێمەیە، لایەنی پەیوەندیدارمان ئاگەدار کردۆتەوە وتوێتی ئێمە هیچ دەسەڵاتێکمان نییە، هیچمان بۆ ناکرێ، خۆتان تەعامولی لەگەڵا کەن، کە بە شەرتێ ئەوە زۆر زۆر خەتەرە، ئێمە هەتا ئیسە هیچ حاڵتێکی rabies کە هاتۆتە پێشمان نەمانداوەتەوە بە خاوەن ئاژەڵەکە، دامانناوە لە لای خۆمان کەرەنتینی بۆ کەین، ئاخیر تەمەنی 14 ڕۆژە. ئاخیر تەمەنی ئەو سەگە لە دەرکەوتنی نیشانەکان تاوەکو کۆتایی هاتنی و مرداربوونەوەی. 14 ڕۆژە. ئەم 14 ڕۆژە لای خۆمان دامان ناوە و کۆتایی پێ هاتووە و بردوومانە تەعامولی سەحیحمان لەگەڵیا کردووە واتا ناشتوومانە هەمووی لەسەر ئەرکی خۆمان و بەبێ هیچ شتێ بەڵام کێشەکەمان لە لایەنی پەیوەندیدارە کادریان نییە یەعنی زروفی وڵات دیارە یەعنی تەعینات نییە و دکتۆر نییە و بەڕاستی ئێمە لە کەرکوک یەعنی با باسی کەرکوک کەم کوردستان تۆزێ باشترە کەرکوک ئەسڵەن پزیشکی تیا نییە مەستەوسفێکی بەیتەڕی یەک پزیشک دوو پزیشکی تیایە کامل مستەوسفەکە یەعنی زۆر زۆر هیچیان بۆ ناکرێ هەرچەنێ ئاگەداریان کەیتەوە ئەمە پێویستی بە پلانە لە پەرلەمان دواترش بدرێتە حکومەت و بکرێتە ناو بوجەوە و پارەی بۆ سەرف بکرێت و تاوەکو تەعامول لەگەڵ ئەم بابەتانەیا بکرێ و بەڕاستی یەعنی ئێستا زۆر زۆر بووە موشکیلەکەش زۆر گەورە بووە ئێمە ڕۆژانە لە ڕاگەیاندنەکانەوە بینین زۆریشمان پێ ناخۆشە کە مناڵێک سەگ پەلامارێدا کە زۆر کات گەیشتۆتە حاڵەتی مردن یەعنی بەڕاستی کارەساتی دڵتەزێنە ئەم بیرۆکانە بچێتە بواری جێبەجێکردنەوە و هەوڵ بدرێت بۆ هەردوو لایەنەکە زۆر گرنگە و گرنگی زیاتری پێ بەن ئێمە سوپاسی ئەوە کەین بۆ ئامادەبوونتان ئەمڕۆ لێرە زۆر زۆر خۆشحاڵ بووین و دەستخۆشیشتان لێ کەین جارێکی تر کە ئاوا خۆبەخشانە ئەو هەڵمەتە بۆ خەڵکی و بۆ کەسانی کە ئاژەڵ بەخێوەکەن هۆشیاریان هەبێ بەرامبەری دووبارە سوپاس بۆ ئامادەبوونتان زۆر زۆر سەرچاوە سوپاس.